ژمارەیەك دوکانداری باشێڕی کەلاری ناوەندی داری گرمیان لەسەر ئەرکی خۆیان و پاش کۆکردنەوەی پارە بەردەم بازارەکەی خۆیان چیمەنتۆ ڕێژ کردووە. بەردەم بازاری و دوکاندارانە ڕێڕەوی بەستنەوەی هاتوچۆی گراجە ناوخۆییەکانی باشێڕی کەلارە بە بازاری ئەو باشێڕەوە. وڵاوە چەند ساڵێک ئەبێ ئەم گۆڵانە هەروازانی و قڕولیتێ لە ڕاستیە، بەڵام لەسەر ئەرکی دوکاندارەکان و ئەم دوکاندارانە هەڵسیان بە سبکردنی ئەم ناوە لە ڕاستیە شتێکی باشمان کردەوە بزانم. مە بیرمان کردو قوڕقڕاوە حکومت نایکات، ئێمە هەرێکە 50,000 و 100,000 مادا خۆمان لە کیسەی خۆمان کردووان، کەس نەیکردێ. چالاکوانێکی کۆمەلگەی مەدەنی دەڵێ پێویستە خەڵکی چاوەڕوانی دەستی حکومت نەکا، چونکە حکومت ئیفلیچ بووە. کۆڵانێکی زیخ بوو، باران ببارەیە نەمانتوانی بەنایە بڕۆین. دەستخۆشیمانەیە لەم ماڵانە و لەم دوکاندارانە کە کردوانە و کۆڵانە سەب کردووە. دەست هیوادارم هەموو خەڵک چاوەڕوانی حکومت نەکات، چونکە حکومت ئیفلیچ بووە، چونکە حکومت ناتوانێت هیچ پرۆژێکی پێنەماوە. 6000 پرۆژە لە کوردستان وەستاوە، بۆیە پێویستە خەڵک خۆی دەست پێ بکات و گەندەڵکاران ڕاماڵێت. پێشتر کەناڵی ڕێگا سێ پرۆژەی ئەنجامدراوی هاوڵاتیانی ناوچە جیاجیەکانی دەڤەری گەرمیانی ڕووماڵ کردبوو، ئەمەش چوارەم پرۆژەیە. هاوڵاتیانیش کە ئەو پرۆژانیان ئەنجامداوە هیوادارین حکومت چاویان لێ ببڕێ. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.